هاولاتیان ایرانیه داوه دکن بو گرانوی ارامی بو شارکان او هزی لچند روشی رابردو دابو رو برو بونوی خوبشاندران براونه تشارکان ببرینه درو دوسی امنی به زکانی پولیس و اسایشو پولیسی چالاکی مدنیکن بسپرده با ویلکاتی خوبشاندانکن دا توندو تیجی دروس نبیتو سرو مالی هاولاتیان و جیانیان پارز راو بیت دجلین بونی او هزا توری هاولاتیان زیاتر دکاتو کردانوی خراب بدوی خویده دینید هر لسرتا و پیز بو هزا چکدارەکان بە تایبەتی هێزی پێشمەرگە بەشداری تەداخل لە ئەو خۆپیشاندانانە نەکرێت و پێویستیش بە ئەو خۆپیشاندانانە بە شێوازێکی هێمنانە و ئاشتیانە بەردەوام بێ بۆ هۆی ئامانجە سەرەکیەکانی خۆی بپێکرێت. بەڵام بەداخەوە چەند کەسێک بوونە هۆی تێکدانی ئەم خۆپیشاندانانە و بەلاڕێیان دابێت. زۆر زۆر پێویستە ئەم هێزە بە زووترین کار بچێت دەرەوە بۆ هۆی کە بارودۆخ ئاسایی بێتەوە و داواکاریشم لە سەرجەم مامۆستایان و خەڵکیش بە شێوازێکی مەدەنیانە بەردەوام بن لە بایکۆتکردن لە مانگرتن مەشداوا لەو هێزەکان دەکەین کە بڕۆنە دەرێ لە شاری ڕانیا وە تووڕەی خەڵک زیاتر نەبێ چکە ئەو هێزە زیاترمی خەڵک زیاتر تووڕەتر دەبێ بەڕاستی ڕانیا کورتە سەربازگە یعنی ئەو هێزە چوبایە کەرکووک و دوسخورماتی خەڵک وای لێ نەدەدات شەرف گەرامەتی چەند هەزار پێشمەرگەی نەدەڕۆ پێویست ناکە ئەو هێزانە لەناو شار بن بەڕاستی ئەو منتیقەم بۆتە عەسکەر تاریەت خەڵک زۆر نائارام و زۆر پێی ناخۆشە هیوادارم ئەو هێزانە بچنە دەرێ ئەو ئەمنی کە هەیە لە ناو شارەکەدا بە پۆلیس بە ئاسایش بە چالاکە مەدینەکان بسپێدن نەک بە هێزێکە هێزێکی میلیشیایە کەس نازانێشی هاتۆم دەمامکدار یعنی خەڵکانەکەی ئەمڕۆ تەماشا دەکەی لە تاو ئازار و مینەتی خۆی لە تاو برسێتی خۆی هاتووتە سەر شەقام پێویست ناکرێت بە گولا جوای بدێتەوە یعنی وا پێویست دەکا ئەم هێزە بڕاتە دەرێ بەڕاستی ئەمنێتی شارەکان تێکداوە دەبینی بازار نیە